ئەو ئاوازەش ئاوازی تازەیە، پێشکەشی دەکەم بە کاکەم خۆی خەیلانی لەگەڵ برای خۆشەویستم کاکە ئەحمەد بۆکانی. لێیدەن با بیڵێنەوە بەندە واڵایە مەیدانی، زۆریان لێ بردم زانۆ ئەو عیسا زۆر شتانە. خۆزگەم دەخواست لە دوای تۆ تەمەنات بە کۆتایە، خۆزگەم دەخواست لە دوای تۆ تەمەنات بە کۆتایە، چونکە دنیا بەبێ تۆ بۆ من زۆر بێمانایە. چەندم کردووە ناڵەی دڵ، چەندم کردووە ناڵەی دڵ بەو سپێتە و سارایە، دڵی تەنگم بەبێ تۆ هەروا لە ناڵینایە. تازە لە دوای سیهاتی دەڵێن زۆرم خەتایە، هەروەک بادینی دەڵێن وەکو ئەو کاک زانایە. زۆر درەنگ بوو تو هاتی ماوە دەمێ سەرایە، زۆر درەنگ بوو تو هاتی چتش وەک خۆ نەمایە، زۆر درەنگ بوو تو هاتی چتش وەک خۆ نەمایە. هەک بژی ئوستاز، لێیان گەڕێ با بڵێینەوە. گیان زانۆ گیان. گوتم شعرێک دەنووسم باسی دڵی خەمینم، پێنووسم تەڕ کردووە بە فرمێسک و گرینم. گوێ بگرن لە داستانی پڕخەم و دەردژینم، باسی بێوەفاییە بەسەر هات و نووسینم. ئەگەر ئێستا گوێت لێمە یاری جوان و سەنگینم، من عەشقەکەی جارانم ئەوەی پێمدای ئەوینم، بۆچی نابێ شاهێدی کۆڕی گریان و شینم. خەریکە وەکو سەنعان لادەم دەرچم لە دینم، بوومە تاجری خەمان خەریکی خەم کڕینم. شەر بێ لە ڕۆژی دوایی ئەگەر خودا ببینم، شکایەتت لێ دەکەم لای ڕەب العالەمینم. کە تۆ چۆنت شکاندم پەڕ و باڵی فڕینم، زانیار و ڕەنجەر لەیدەن دووبرای پەنجە ڕەنجینم. ئەو مۆسیقایەی ئێوە ئەم شەو دەدا دەستینم، بۆ مخۆکەی خەیلانی یادی دەستی دێرینم. لەگەڵ مەسیفی دەیڵێم قەت شکانت نەبینم. ئافەرم کەسەکە. پەشیمانم سەد خۆزگا من هەر یاری تۆ نەبام، پەشیمانم سەد خۆزگا من هەر یاری تۆ نەبام، خۆزگە من ئەو قوربانیەی دوا دیداری تۆ نەبام. خۆزگە شەل و کوێرە بووم بەس ناساری تۆ نەبام، خۆزگە لە سەرەتاوە تێکەڵباری تۆ نەبام، دڵنیا ماسوودە دەژیام گەر دڵداری تۆ نەبام، خۆزگە پەنابەرێ بام بەس لە شاری تۆ نەبام، خۆزگە ئەرزوو دەمردم بەس غەمباری تۆ نەبام، خۆزگە بۆ یەک وشەی خۆش چاو لە زاری تۆ نەبام، خۆزگە بۆ یەک وشەی خۆش چاو لە زاری تۆ نەبام. بژی ئوستاز نەمری. بژی مام دەنیزای. دەی دەی. زۆر کەس هەیە لەم ژینە بە شەو و ڕۆژ دەناڵن، چی بکات بەشی ئەوەیە شیرینیش بخوا تاڵن. لە لای خودا ئاسانە هەوری خەمت ڕاماڵن، خودا بە گەورەیی تۆ چی پیاوی سەر بەرماڵن. ئاخیر زەمان نەهاتوە دنیا پڕی دەجاڵن، ئاخیر زەمان نەهاتوە دنیا پڕی دەجاڵن، ئێستا کە بۆتە مۆدل دوو پیاو بۆ کچێک عەوداڵن. شتوایە ژیان وای لێ هاتووە دووان بۆ یەک دەناڵن، کەس بۆ کەس جێ ناهێڵێ زۆر زاڵم و زەواڵن، ئەوەی لای من گرینگە لە ژیانمدا چەند زاڵن، خوایە بە نسیبم هەرچی نانی حەڵاڵن، دووەم ڕووی دۆستەکانم لەبەر چاوم ڕاماڵن، سێیەم ڕەبی سەرکەوێ ئەوەی پاک و کەماڵن، چوارەم هیوا و خوالەی من، چوارەم هیوا و خولیای من بەند و ساز و شمشاڵن، ئەوەی زەمیشم دەکا جوچی پار و ئەمساڵن، وا خۆیان نیشان دەدەن نوسخەی ڕۆستەمی زاڵن، گەر بە یاری دۆستیش بێ زۆریان ماڵ و مناڵن، گەر دەوێم ناپەسەم کەی زۆریان ماوە مناڵن، لە دنیا نەگەشتووە جارێ گەنج و منداڵن، زۆر کەس بە بەندی ڕێژیار سەری بەرزە و خۆشحاڵن، ئەوان نسیحەتێکە بۆ ئەوەی مێشک بەتاڵن، من ئەو کەسەم لا پیاوە لە ماڵی خاوەن ماڵن، بۆ کاکم خۆی خەیلانی ڕەبی قەت نەناڵن، لەگەڵ ڕێبازی سوورچی دەڵێی ڕۆستەمی زاڵن. ئەو عەقیقیە ئینکاری ناکرێ. زەر لەوە دەکەی کاکە دەڵێم تێ هەرکەم سلێمان هەرچەچی. کە یەکەم جار تۆم ناسی وتم دڵم عەساوە، کە یەکەم جار تۆم ناسی وتم دڵم عەساوە، نەمزانی تۆش دەگۆڕێی دەڕۆی بەبێ ماڵاوە. زۆرم نامە بۆ ناردی هەر وەڵامت نەداوە، یا ڕەبی لە ئاهی من کابرات نەبێ بەزاوە. یا ڕەبی لە ئاهی من کابرات نەبێ بەزاوە، دوعای خێرت لێ ناکەم هێندە دڵم شکاوە، لەبیرم ناچێ کە چەند قەولی درۆت پێم داوە، وێنە و یادگاریەکانت هەمووم لا بەجێماوە، سڵاو لەم خۆ خەیلانی چی بڵێ بەسەر لەو چاوە، ئەمن و ئەحمەد بۆکانین دەیڵێن بەند و هۆنراوە، بەدڵی لە خزمەت داما ئۆندەی تەمەنی ماوە، سڵاو لە ڕێبا سوورچی مێژوو نیشانی داوە، سڵاو لە ڕێبا سوورچی مێژوو نیشانی داوە. بژی ئوستاز. بۆ دەکات دەیەوێ شتێنی دێوانەمان دەکات. لەبیر چوو پەیمانی ئەبەدی دەبەست، دەڕۆشتین بە ڕێگادا دەستمان خستبووە نێو دەست. لە نیوە شەو دانیشت بووین سەرما خەریک بوو دەیبەست، دوگمەی سینگت ترازا دەستم هێنا و بۆتم گەست. وتت عەشقت دەفڕێ بە دەمار و خوێن و دەست، لێوت هێنایە پێشێ لێوم هێنا و بۆتم گەست. دەتگوت بادوە شەرابە، دەتگوت بادە و شەرابە، دەچوومە حاڵەتی مەست. هۆگرت بووم یەکجاری بە جوانیت ببووم پەیوەست، ئێستا هەمووت لەبیر کرد لات نەماوە هەست و نەست. دڵت دا بە نامەردێک لە ڕقی من بە ئەنقەست، لە دوای تۆ حاشا دەکەم دەستی تر ناگرم بەدەست. چەترێک دەدەم بەسەرم عەشق ببارێ لە شاست، نەمرێم خۆ خەیلانی ئەمڕۆ کە گەعدەی هەڵبەست. لەگەڵ خاڵە ڕێژیارم ئوستادی بەند و هەڵبەست، پێویست بە تەعریف ناکا زۆر کەسی کردە مەبەست. ئەم دانیشتنەی من و ڕێژیار دوژمن پێی دەبێ دڵپەست. دەستا خۆش بێ. بۆ بێدەنگی نازانم بۆ زەنگت چاوەڕوانم، بۆ بێدەنگی نازانم بۆ زەنگت چاوەڕوانم، بینێرە بە نامەش بێ با هەواڵت بزانم. گەر من دڵم هێشاندووی گەر من خاوەن تاوانم، خۆ من ژێر دەستەی تۆما لە دڵی تۆدا زیندانم. خۆ من ژێر دەستەی تۆما لە دڵی تۆدا زیندانم، حاکم بە دەرحەق بە من چی بڵێی بەسەر چاوانم، حوکمی لە سێدارەمدا من شایەنی نەمانم، بەڵام گەر بێ تاوانم مەشێوێنە ژیانم، زەنگ لێ دەبا گوێم لێت بێ دەنگتە ئارامی گیانم، لە بێدەنگی تەزەنگم لەگەڵمان و نەمانم، ڕاناتوم بەبێ تۆ دڵنیاش بەکە ناتوانم، ئیمشەو بەجێم بهێڵی سبەی لە گۆڕستانم، ئیمشەو بەجێم بهێڵی سبەی لە گۆڕستانم. ئەی گیانەکەم، گیانم گیانم.